ئێرە هاوینە هەواری مەکێ نایەی وەرتەیە سەر و چاوی کورانی پێڵێن. ئەو جۆگە هەموو ساڵێ بڵێن ئەوها جۆماڵە کرێ و خاوێن یەکەینەوە. ئیشەکە هەموو ساڵێ بە هەرەوەزیە لەبەرئەوەی هەر کابرایەک کە مڕشی لەبەر بی دێ لێرە هەرەوەز یەکەین و پێکەوە جۆماڵەکە یەکەین و خاوێن یەکەینەوە و بە تاک بە نەفەرەک بە نوو نەفەران ناکرێ. ئەجا هەیە لە ڕانیە دێ، هەیە لە دیانان دێ، هەیە لە هەولێر دێ، هەیە لە ناو گوندی لە خوارێ ناحیەی دێ. جۆماڵ وشەی جۆماڵ یانی خاوێنکردنەوەی بۆ جۆگایە. ئەگەر جۆماڵ نەکرێ ئەو جۆگایە پیس دەبی. ئاوەکەش نیوە بە نیوە نایەتە لۆ شینایەکان دەرناچی. بەڵام گە خاوێن کراوە کێشەت نامینی لۆ جۆماڵ. نەوەڵڵاهی باوی ئەوەی نەمایە بەڵام حکومەت کەم تەرخەمە ئەگەنا حکومەت دەبایە ئەو جۆگەی لۆ سەب کردباین هەموو ساڵێ ئەو ماندی بوونە و بەزم و ڕەزبە ناکرا. ئومێدەوارم حکومەت بە خۆیدا بچتەوە و هەوڵ بدا لۆمان سەب بکا. ئەوە ئەو ئاوە یانی تایبەتە بە سەروچاوێ کوران. سەرچاوەکەی لەو مەنتیقەیە هیچ کەی لێ نایە بڵێ وەلا لە کارۆخی ڕادێ بە بنەوە دادێ و سەرچاوی کورانی پێ هیچ ئاوی دیکە نایەتەوە سەری لەوەی. بەڵێ کارۆخ ئێستا بەفرێش چاکی لێیە ئومێدەوارم بمینێ تا مانگی هەشتوانە هەموو ساڵێ دەمینێت مانگی هەشت هەر دەمینێ بەفرە. ئاوەکەی زۆر زۆر سازگارە ئاوی وا لەم مەنتیقەی نییە زۆر زۆر سازگارە ئاوەشی سارد و زۆر سازگارە. وەڵا جەماعەت زۆرە بەڵام هەندێکیان لە خوارێ ئیش دەکەن لە وەجبەکە لە خوارەیە وەجبەکیان لێرەیە. ئێستا پاش تۆزەچکە دەگەینەوە کنەوەن. حادەتی ئێرە وایە ئەو جۆگایە لە نێزیک بن کارۆخیەوە دێتە خوارێ لە بۆ ئەو مەزرای دێت لە بۆ مەزرای دێت ئەو مەزراش حادەکی زۆری لەبەرە بەڵام ئاوەکی کمە سەرچاوە ئاوەکی لێ بوو سەرچاوەکە هیناکیدانە مەشروح لە بۆ گوندی ئەجا لایەکی ئاوەکەی پچڕا لایەکی ئاوەکەی کم بووە ئێستا ئەو ئاوەی کە مای تۆش ساڵانە ئەم هەوا دەبی بە بەهارەوەز جۆگەکەی چاک بکەن جۆگەکەش خراپە لایەکی چەندی لێدا ئاوی تێئەچی لایەکی دوورە یعنی داوامان لە حکومەتیش کردە چەند جارێک تا ئێستا بەهانامانەوە نەهاتی ئەو جۆگەم لەسەر بکە سەردەمانێک بەخۆ کتاب چووە لۆ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو چووە یعنی زەرورترین جێشە لەبەر چکە عەرزەکی زۆری لەبەر ئێستا 100 پارچە عەرزی لەبەرە بەڵام ئاوەکەی کمە بەشە چووە چوو باسم کرد ئاوەکەی بوویتە مەشروع بلیتیانە گوندی شینایی کەم لەبەرەکەی ئێستا بەهۆی ئەوەی کە ئاوەکە کمە ناڵم بەشێکی لە ئاوەکەیان بردە گوندی بوویتە مەشروع ئیدی شینایی کم لەبەرەکەی بەس کم تا زۆری لەبەر یەکێ بەس عەرزەکی زۆری لەبەرە ئێستا وەڵا نازانم بە دۆنم بە چەند دۆنم ئەوە ئەکرێت چونکە زۆرە. وە جاران زیاتر لەبەرەکە جاران توتنی لەبەرەکە کونجی لەبەرەکە ماشی لەبەرەکە سەردەمی پێشی باس دەکەن هەرزنی لەبەرکرایە. ساڵانە ئەمە ڕۆژێک دیاریەکەین بۆ خاوێنکردنەوەی ئەو جۆگایە. ئەو جۆگایە لە سەرچاوی کونان ڕادێ لە دامن کارۆخی. لێوەڕا بە هەرەوەز دەست پێ دەکەین لەوێن دەر ئاوەکەی دەبڕین بۆ ئەوەی بە جوانی خاوێن بکرێتەوە. وردە وردە پێ دادەین هەتا دەگەینە سەر ئەو بەنداوەی. لەو بەنداوەی دەبێتە دوو بەش، بەشەکان مڵکەکانیان لەو لانە، بەشەکیان مڵکەکان لەو لانە. ئەو خەڵکە لێک جیا دەبێتەوە. ئەوەی زەویەکەی لەو لایە بە دوو ئەو جۆگایەدا دەڕوا و تا دەکاتە بنی تا دەگاتە کانی بناوێ لەو لاوەش دەڕوا تا دەگاتە گوڵبارێ. ئەو خاوێنکردنە ئەم جۆگایە بۆ چییە؟ بۆ ئەوەی ئاوەکە بە جوانی بێتە خوارێ و کش و شتیوالە نەمێنێتەوە لەناو ئەو جۆگاوە. ئاوەکە بە جوانی بێت و خەڵک سوودی لێ ببین. ئەگەر هات و خان نەکرا ئێستا پێش ئێستا خان نەکرا بۆ ئاوەکی زۆر دەشکا و بۆ نمونە ئێستا ئەو جادەیە ها چۆن بەو جادەیەدا ڕۆیشتەتە خوارێ جا لە شوێ زۆر شوێن دیکە ئاوەکە بەو نوعەی کەم دەکات بەڵام ئەگە خان کراوە ئاوەکە خڕ دەبێتەوە و بە جوانی دەڕوات.